گەلی تەماشەوانی هێژە دەماوە خۆش ئەم بەرنامەیە هەلبەستێنە مردە دیسا بەهەورەنا دوێ بەرنامەیەدا ئەمێژ هەلبەستوانی مەزن هەلبەستوانی کووردا سەیدای جەگەرخوین چەند هەلبەستا ژوەرە بخوێنن هەلبەستاما پێشی ناوێ بکورتی ژینا من جەگەرخوین ژیانەخوا هەلبەستێکە خۆدا بکورتی نویسیە ئەم جی دخوازن ژوەرە بخوێنن ساڵە 1903 ئەز هاتم دنیایێ بناوێ سوڵتان شێخموس ئەس چێبوومەش دایێ ساڵە 1903 دەهاتیە دنیایێ و ناوێ ویژی سوڵتان شێخموسە ناوێی پێشی ئەم بێژن سوڵتان شێخموسە پشتە ناوێ خۆ کردە جەگەرخوین حتا بووم 13 ساڵی لە گوندێمەی هیسارێ ژینا خۆمت بوراند پاشی مەژوێ دارێ باوێ منێ ریسپی خودی مرۆڤ و روومەت نە مرۆڤەک مالگەنی بناموس و غیرەت ji تەنگاسی نەچاری مە ئەو گوندێ خۆبەردا هاتن ئاموو دارەنگی باوێ من زوو ئەمردا پشترەش باوی ئەمرێ خودێ کردیە یانی وەفات کردیە دیا منە بەلەنگاس 5 ساڵی دلۆڤان ساڵێک پشتی باوێ من ئەو ژیلوی بوو مێوان پشتێک و باوەی وەفات کرد جیاویژی پشتی ساڵێکی ئەو جی وەفات کرد چووجەم گەه لە ڤر و گەه لەوێ من عەزابەک مەزن خوار یا ئەڵڵەه و یا خودێ پاشی بوومە خوێندەوار ژینا منە کێڤنارە ئیدی هاتە گوهارتن تەب خۆشی و زانەبوون 7 ساڵە هەن بهن من دەست بە کوردیە کرد پەیدا کردم چەند مرید بخۆشخوان و ڕەشبەلەک خەسما پشتی شێخ سەعید پاشی چوومە عێراقێ ژوێ ئەس چوومە ئیران حەچی کەسێ بدیمە ژمدمانە حەیران بەری ساڵە ڕەحمەتی بە 4 ساڵان دلبرین دشعیرێدە ناوێخوا من داتانی جەگەرخوین وەکەوی زانن ناوەی پێشی سوڵتان شێخموسە یانژی پشترە بووم مەلە شێخموسە هیساری وختێک و دەست بنویسێ و شیرێ کرد دەست هەلبەستا کرد ناوێخوا ناس ناوێخوا دشعیرێدە جەگەرخوین دانی من ئیجازە خوستان بسەربەستی و مێرانی ژنو کەچا خالێخوا هیسارە خوا ئانی بووم مەلایە هاسدا ژۆر جبپە پۆش و سەربشاش ژنو ڕێ ڕاست و خۆش بوو سەرژۆر و ڕێل و کاش گەلی تەماشەوانێژە جەگەرخوین هەلبەستەکە کندە ژیاناخوا هالۆ ژمەرە گۆتیە ئەم بێژن ژیانای تەوی تێدە نینە لێبەلێ بکورتی ینی ئەم بێژن چەند قسمێ بقەدر یە هێژا ژمەرە گۆتنە تەماشەوانی هێژا ئەمێ نهاییدی هەلبەستەکە جەگەرخوینا دنج وەرە بخوێنن ناوێ هەلبەستێژی بێریا وەڵێت گوتیە دوێ هەلبەستێدا گەلک تشتەنە ینی ئەم بێژن دیرۆکا کووردا ئەم بێژن هونەرمەندێ کووردا شاه و پادیشاهێ کووردا میرێ کووردا باژارێوە گوندێوە دار و دەوی چیایوە ئەغڵەبە چی دەولەمەندیا کووردا هەیە ئەم کارن بێژن دوێ هەلبەستێدا هەیە ئەمێن هەدەست خوێندنا شیرێ بکەن ئەمێ پێشیش وەرە شیرە بخوێنن و دوورەژی ئەمێ چەند مالکە سەر بسەکنن چەکی ئیزەحات بکەن بێریا وەڵێت کا فەریدون کا درەفس تاجا کەیان لکوویە کا گوهدەرز و کا ڕستەم کا ئەو مەیدان لکوویە کا پادیشاهێ ئەلوەند کا سڵتانێ لە دەینور کا ئەیوبی کا دێسەم کانی مەروان لکوویە کا میرەکێ لە بابان کا پاشایێ ڕەواندز کا جزیر و کانی میر کا بەدرخان لکوویە کانی میرێ بەهدینان کانی میرێ هەکاران کا میرەکێ لە زازان میرێ غەرزان لکوویە کانی میرێ حەسەن کەیف کانی میرێ لە ساسوون کا میرەکێ مەجەن کورد میرێ شەروان لکوویە کا مەڵەتیە کا خەرپوت کا چەرموک و سوێرەت کانی عورفە کا سروج میرێ ملان لکوویە کا وێرانشە کا دێرگ کا مێردین و نسێبین کا ئامەد و کا هەزرۆ میرێ هیزان لکوویە کانی ستەور و کا مدیات کا ئەرزەن و بشێری کا ئاشیت و کا هێتەم کا گوردلان لکوویە کا بەدلیس و کانی سێرد کانی موش و ئەرزڕۆم کانی قەرس و بایەزید کا میرێ وان لکوویە کا سەنگال و کا مووسل کا زاخۆ و کا دەهۆک کانی ئاکرە ئامەدی کانی بەرزان لکوویە کا ئورمیە و شینۆ کا سەبلاغ و کا نەهری
کا سەلماس و کانی خۆی کا ئەردەلان لکوویە کا هەولێر و کانی کۆی کا حەریر و ڕەواندز کا شەقلاوە کا دەرتەنگ میرێ سۆران لکوویە کا کەرکووک و شەهرە زۆر کا هەلوان و کا دەینۆر کا کەلۆس و کا نەشکاس کا مهرەوان لکوویە کا تەنورە کا زەلەم کا مەشیلە کانی لۆی کا سروچ کا ئالان کا دمهران لکوویە کا لۆران و کا گۆران کا هەرین و کا سەفین کا ئەو باژار و کا ئەو گوند کا کوردستان لکوویە کا ئەو دەشت و کا چیە کا ئەو ئاو و کا گیە کا ئەو کۆن و کا کۆچەر کا ئەو زۆزان لکوویە کا ئەو دەنگێ پەزێ قەر کا ئەو گولێن سۆر و زەر کا بنەفش و کا ڕێحان کا گولیستان لکوویە کا کۆڤی و کا عەڤۆر کا ئەو دەنگێ قۆرە قۆر کا شێرینە کە وێنێر کا نێچیروان لکوویە کا ئەو جۆت و کا جۆتار کا ئەو پەز و کا دەوار کا ئەو بەرخ و کانی کار کا بێریڤان لکوویە کا ئەو مێرگ و کانی دەشت کا ئەو باغ و کا بەهشت کانی سەیرەن کانی گەشت کا ئەو دیلان لکوویە کا ئەو خۆرت و کا کورک کا ئەو شال و کا کێرک کا گۆڤەند و کا کەچک کا زڕنەڤان لکوویە کا دڵشاد و گولی زەر کا شێرین و کانی زین کانی عەیشێ کا فاتێ کا پەریشان لکوویە کا ئەو مێر و کا ئەو ژن کا ئەو کالێ رەحمەزن کا لێلێ و کا لۆلۆ کا ئەو حەیران لکوویە کا ئەو کەن و کا گەشی کا شادی و کا خۆشی کا سەرساڵ و کا نەورۆز کا میهرەجان لکوویە کا ئەو ئاوا سار و خۆش کا گوندۆر و کا زەبەش کا برنج و کا گەنم کا ئەو بیستان لکوویە کا هەرمی و کا ئینجاس کا بهۆک و کا تری کا ئەو خۆخ و کا هەنار کا دۆبەلان لکوویە کا ئەو زیڤ و کا ئەو زێر کا کانیێن گاز و قیر کا ئەو تەرش و کا تالان کا ئەو دەوران لکوویە کا وڵاتێ مەی رەنگین میر و ژار و بریندار جەگەرخوینەوە دەبگری کانی دەرمان لکوویە تەماشەوانێ هێژە نەها هەلبەستامە خلاص بوو ئیدامێ سەریڤە دەست ئیزاحەتاکن چەند مالکەمێ سەر بسەکنن کا فەریدون کا درەوس تاجا کەیان لکوویە کا گەهدەرز و کا ڕستەم کا ئەو مەیدان لکوویە تەماشەوانی هێژە دوێ مالکێدا لەسەر گرەگرێ کووردا سەکنیە وەکە ئەم بێژن ڕستەمێ زاڵ و گوهدەرس سەر وا سەکنیە وەکە ئەم بێژنە vazlamê bavegît yek û pişqeweta xwe ve û ji şervaniya xwe ve jê hatî ser wa sekiniye weke hûn jî zanin meselê Ristemê Zal nav Kurda de gelekî meşhûr in ka mîrekê li baban ka paşayê rewandiz ka cizîr û kanî mîr ka bedirxan likuye divê malkê de jî li ser mîr û mîrekê Kurda sekiniye yê cizîra bota û yê em bêjin bedirxaniya wa sekiniye divê malkê de Diva malkê dîde jî axlebe li ser gund û bajarê Kurda sekiniye karin bêjin nîvê welatê Kurda navê gunda û bajara aniye ziman ka ew deşt û ka çiya ka ew av û ka giya ka ew kon û ka koçer ka ew zozan kuya li vê derê jî li ser însanê ku em bêjin koçer sekiniye yek û em bêjin demekî li welatekî sekinin û demsaleke dî dişine welatekî din li ser wa sekiniye em bêjin li çiya û li deşta û li zozana digerin li ser wa sekiniye ka ew dengê pezê qer ka ew gulên sor û zer ka binefş û ka reyhan ka gulîstan li ku ye li vê derê jî li ser em bêjin gul û çîçekê di welatê Kurda de li ser wa sekiniye li ser em bêjin gulên sor û zer binefş û reyhan li ser gulîstanê sekiniye ka kovî û ka evor ka ew dengê qore qor ka şêrîna kewênêr ka nêçîrvan li ku ye li vê derê jî li ser ededê Kurda sekiniye li ser welatê Kurda sekiniye dîsa me divê ka ew kovî û ew evor yani em bêjin berê kovî pas kovî û evorê li welatê Kurda pir zêde bûn însan diçûn nêçîra wa dikirin hinekî jî behsa wa dikir dewamî û ka şêrîna kewênêr dibêjî însanê me ededeke Kurda jî ev e hej kewa dikin axlebê wa berê însana dewamî di malê xwe de kew xweyî dikirin dirêkeha de em karin bêjin niha jî însanê wilo zehfin di malê xwe de kewa xweyî dikin tu belkî di malê Kurda de gelek heywanat nabînî
لێ بەلێ کە و ئاغلبە مالێ کووردا هەنە زەحفن کا ئەو جۆت و کا جۆتار کا ئەو پەز و کا دەوار کانی بەرخ و کانی کار کا بێریڤان لکویە لێ درێ دیسە لەسەر ژیانە کووردا ئەم کارن بێژن سەکنیە چکو ئاغلبێ کووردا بەرێ ئەم کارن چێتر بێژن جۆفت دەکردن جۆفتار بوون ئاغلبە نەهاژی زەحفنتەری کا ئەو پەز و کا دەوار ئەم بێژن دیسا ئیشێ بسەوالرە کوردارە گەلێکی بقەدرە و هێژایە کا ئەو بەرخ و کانی کار دیسا سەرکار بەرخە کا بێریڤان کویە وەکە کوتەری جارێ پەز زێدە بوو ئەم بێژن حیوان زێدە بوون بێریڤان هەبوون چون سادە ئیشێوا چ بوو شیر ددۆتن شیری حیوانە دۆتن گوتنەوارەژی بێریڤان یعنی چ بووە ئەم بێژن وڵاتێ کووردا و ژیانەوە هاتیە گوهارتن کا ئەو مێرگ و کانی دەشت کا ئەو باغ و کا بهشت کانی سەیران کانی گەشت کا ئەو دیلان کویە لێ درێژی ئەم کارن بێژن بەلکی گلی و گازندەی خوا دێنێ زمان دەبێت کانی مێرگ و کانی دەشت جارێ ئەم بێژن مێرگ و دەشتێمە چێتر خۆشک بوون چێتر زندی بوون بکەیف و خۆش بوون کا ئەو باغ و کا بهشت یعنی بهشتێمە ئەم بێژن باغ و بەخشەیە مەژی تالان بوو خرابوون کا سەیران و کانی گەشت جارێ ئەم بێژن چێتر ئینسان کەیف خۆش بوون چوونە سەیرانە پیکنیکێش خۆرە چێتر ڕەحەت بوون کەیف خۆش بوون وەکو بێ ئەو کێمان کا ئەو دیلان کویە لەسەر داوە تۆختێک ئەم بێژن کەیف خۆشیە بەرێ نەمایە کا ئەو خۆرت و کا کورک کا ئەو شال و کا کێرک کا گۆڤەند و کا کەچک کا زڕنەڤان کویە ئەڤژی لەسەرم کارم بێژن داوەتی کووردا سەکنیە یعنی داوەتا دەچە هەیە خۆرت و کورک شال و کێرک گۆڤەند و کەچک و زڕنەڤان یعنی ئەو ناکێ بێ ئەم کارم بێژن ئەڤ هەر پێشەش کەلیمە خۆشکان نەبوارە هەف لەڤ هاتی گوتیە کا دڵشاد و گولی زەر کا شێرین و کانی زین کانی عیشێ کا فاتێ کا پەریشان کویە لێ درێژی لەسەر ناوێ کووردا ناوێ ژنێ کووردا سەکنی ئاغلبە پیرەکەی کووردا ئاغلبە ڤاناڤا بکارتێنن دڵشاد و گولی زەر شێرین و زین عیشێ و فاتێ و پەریشان یعنی ئەم کارم بێژن ئەف ناو مەسەلەن بێژن زین و دڵشاد و گولی زەر و پەریشان بەلکی کووردا پێوە ناو تمڵەتەدا ئەڤ ناو نینن ئاغلبە عیدێک کورمانجانان کورمانج کورد چێتر ڤاناکە بکارتێنن بەلکی عیشێ و فاتێ ناو مڵەتێ دیدەژی هەنا ئەمە ئەڤێ دی ئاغلبە ناوێ کوردانە کا ئەو مێر و کا ئەو ژن کا ئەو کالێ رەحمەزن کا لێلێ و کا لۆلۆ کا ئەو حەیران کویە سەیدا جەگەڵخوین لێ درێژی لەسەر مەڵبەتە کووردا سەکنیە لەسەر ئەم بێژن ئەقرەباتیاوە و ئەم بێژن حەجێکردنا وا سەکنیە یعنی فامیلیا ئینسانە فامیلیا کووردا مەڵبەتا خۆشک ئانیتیە زمان گوتێ کا ئەو مێر و کا ئەو ژن کا ئەو کالێ رەحمەزن ئەم بێژن جارێ مەڵبەتێکی دەچە هەبوو مێر و ژن بوو زارۆک بوو و کالێ رەحمەزن کال و پیرک هەبوون دێوباف هەبوون لەسەر وا سەکنیە کا لێلێ و کا لۆلۆ کا ئەو حەیران کویە یعنی جارێ هەنگی حورمەت و ئەم بێژن حرمەت جەورە دەگرتن هەنگی قەدری هەفتوو دەگرتن لێلێ و لۆلۆ بحەیران پەورە دەشتەغڵین لەسەر وێ سەکنیە کا ئەو کەن و کا گەشی کا شادی و کا خۆشی کا سەرساڵ و کا نەورۆز کا میهرەجان کویە ئەڤژی وەکەکو بێ جارێ چێتر کەیف خۆشی هەبوو چێتر کەن و گەشی هەبوو ئیدی vê demêj berk û tiştê em bêjin pirsgirêkê mezin ji Kurdarê çêbûne û nexweşî zeh jware çêbûye ew em bêjin dilşadî ew dilgeşiya kevin nemaye ka ew ava sar û xweş ka gundor û ka zebeş ka birinc û ka genim ka ew bistan li ku ye ka hirmê û ka încas ka bihok û ka tirî ka ew xox û ka hinar ka dobelan li ku ye جگرخوین هەلبەستوانی جگرخوین دوێ دەرێژی هەردوو مالکە دەژی لەسەر ئەم کارن بێژن فێکیە کووردا سەکنیە یانم بێژن چی فێکیە کوردای خۆش هەیە سەر وا سەکنیە هرمی و ئینجاس و بهۆک و تری و خۆ خەنار و دۆبەلان و گوندۆر و زەبەر سەر وا سەکنیە کا ئەو زیڤ و کا ئەو زێر کا کانیێن گاز و قیر کا ئەو تەرش و کا تالان کا ئەو دەوران کویە دڤر دەژی ئەم بێژن ji dewlemendiya Kurdayê ser erdê û bin erdê li ser wa sekiniye em bêjin yanî gotiye welatê Kurda madena zîv û zêra ye û em bêjin terş û talanê wa biqedir bû lê malûm e dibê niha ew jî ew kême ew dewlemendî zehf nemane malka sonê temaşevanê hêja bê ka welatê me rengîn mîr û jar û birîndar
جەگەرخوین و دەبگری کانی دەرمان کویە ئالڤێ دەرێژی ئەم بێژن گلی و گازندەی خواتێنێ زمان گەلێکی دلەی ئێشایە وەکە ناوێ بڕاستیژی بەلکی جێگەرایی بۆ خوین کەزەبی بوو نەخوین لەسەر وێت بێژێ ماسچاوە بکەم تشتێک ژمنایە ئەم بریندارن و ئەم نەخۆشن بە جێگەرخوین و دەبگری کانی دەرمان کویە تەماشەوانی هێژا هەلبەستێمە ئیرۆژی خلاص بوون ئەم گەهانە داویە بەرنمەیە خوا حتا بەرنامە کە دیسا ئەم هەورە بن نەها بمێنن خێر و خۆشیێدا بخاترەوە